حالتەکانی گیانلەدەستدان بەهۆی پەتای کۆرۆناوە لە شاری سلێمانی تا ئامادەکردنی ئەم راپۆرتە گەیشتە 99 کەس. جگە لە دانیشتوانی سەنتەری شاری سلێمانی ئەم ئامارە چەمچەماڵ و گەرمیان و هەڵەبجە و دەربەندیخانیش دەگرێتەوە. بەداخەوە ڕێژەی هەڵکشان لە شاری سلێمانی ئەوانەی کە هەڵگری ڤایرۆسەکەن، ئەوانەی نیشانەکانیان پێوێ و ئەوانەی کە کوش دەکەن لە بەرزبوونەوەیەکی زۆر خێرا و بەردەوامدایە. بەداخەوە تا ئێستاچی قسە بۆ بەڕێسان دەکەین نزیکی 99 کەس لە نەخۆشخانەکانی شاری سلێمانیدا کۆچی دوایان کردەوە. بەداخەوە ڕێژەیەکی بەرچاویان لەوانە گەنجن لە تەمەنی 35 38 40 ئینتێدایە، و ئەم ڕێژەیە پێمان دەڵێ کە ئێستا ڤایرۆسەکە لە زۆربەی زۆری شوێنی شار و شارۆچکە و قەزا و ناحیەکاندایە، چونکە ئەو کەسانی کە کۆچیان کردووە بە تایبەتی دوێنێ و ئەمڕۆ خەڵکانێکی سێسایەقی تێدا بووە، سەنگاوی تێدا بووە، پیرەمەگرونی تێدا بووە، ناوچەکان چەمچەماڵی تێدا بووە، و ڕێژەیەکیشی لە ناو ڕێژەیەکی بەرچاوشی ناو شاری تێدایە. بەپێی ئامارەکان زۆرینەی ئەوانەی بە پەتای کۆرۆنا گیان لەدەست دەدەن پێشینەی نەخۆشی درێژخایانیان هەیە و تەمەنیان لە 60 ساڵ بەرەو سەرەوەیە. هەرچەندە ژمارەیەکی دیکە لەوانەی گیانە لەدەستداوە تەمەنیان لە نێوان 35 بۆ 60 ساڵدایە و پێشینەی هیچ نەخۆشیەکی دیکەشیان نەبووە. بەڵام پزیشکان دەڵێن ئەوە ناگەیەنێت ئەوانەی گەنجن و هیچ نەخۆشیەکیان نییە خۆپارێزی نەکەن و پابەندی ڕێنماییەکان نەبن، چونکە کەس لە سروشتی ڤایرۆسەکە ناگات ڕەنگە ئەوانەی وتراوە هەمووی پێچەوانە بێتەوە. بە تەقریبی بەداخە و خەلکانی گویان دەزانی ئەم ڤایرۆسە بەتەنا پیرەکان و پەکەوتەکان و نەخۆشەکان و کەسانی کە نەخۆشی درێژخایانیان هەیە دەکوژێ. بەڵام بەداخەوە نەخێر کۆمەڵە ڕێژەیەکی بەرچاوی لە گەنجەکانیشی تێدایە. بە تاکید ئەم ڤایرۆسە و کەسانی کە دەوژێت کە تەمەنیان لەسەر و لە 60ەکان و بۆ 70ەکان و بۆ 80ەکاندایە، لە زۆربەی زۆری ئەو کەسانی کە تەمەنیان لەسەر و 60ەوە. بەڵام لە چاو سەنداری جیهانیش ئەو ڕێژانەی کە لە خوار 60ەوە لە شاری سلێمانیدا زۆر. خۆی لە ڕووی زانستیەوە هەموو زانستو هەن زۆربەی زۆری وڵاتانیش و پزیشکەکانیش ئەویان وڵای گەیاندووە ڤایرۆسی کۆرۆنا ئەو تەثیراتی وەکو پێویست نییە. بەڵام ئەو کەسانی کە هەڵگری نەخۆشە درێژخایانەکان بە تاکید کە توش بن بەرگەی بوونی ڤایرۆسەکە ناگرن. بەڵام ئێمە ئەو تەقلیرانی کە دێتە بەردەستمان هیچ کەسێک بە خاک ناتبێرین هەتاکو تەقلیری پزیشکی لەگەڵدا نەبێ کە ئەم نەخۆشە بە هەڵگری ڤایرۆسی کۆرۆنا کۆچی دوای کردو. بە تاکید زۆربەی زۆریان نەخۆشیتیان هەبووە، بەڵام حسابی ئەوە بوو نەکەین خەڵکی پشتی لێ بکاتەوە لە ڤایرۆسی کۆرۆنا تەناو کەسانە دەکوشێ هەڵگری ڤایرۆسەکەن. نەخێر وەکو کۆمەڵە گەنجانێکی ئەمڕۆ سێ گەنج کۆچیان کردووە کە زۆربەی زۆریشان هیچ نەخۆشیەکیان نەبوو. تا ئێستا لە عێراق 27352 کەس تووشی پەتای کۆرۆنا بوون، 12205 کەس لە نەخۆشیەکە بەتەواوەتی چاک بوونەتەوە، 925 کەسیش گیانیان لەدەستداوە. شەپۆلی ئەم جارەی پەتاکە هێندە بەسەختی هاتووە کە چاوەڕوان نەکراو بوو. لە لایەکی دیکەشەوە بەهۆی نەبوونی متمانەی هاوڵاتیان بە پەتاکە ژمارەیەکی زۆر تووشی پەتاکە بوون. ئامارەکانیش لە عێراق و کوردستان بەردەوام لە هەڵکشاندایە. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.